سيرجيو راموس او ياريزاني بپياوي اركا قرسكان و تاقي كلنا وسختكان ناسراوا یچک لە باشترین یاریزانەکانی هێڵی بەرگری لە مێژووی تۆپی پێی جیهان بە شێوەیەکی گشتی و تۆپی پێی ئیسپانیا بە تایبەتی یەچێک لەو باشترین سەرکردە و کاپتنانەی کە یانەی ڕیال مەدرید لە مێژوودا بەخۆیەوە بینیوە. سێرجیۆ ڕامۆس لە کاروانی وەرزشی خۆیدا لە گەڵیانی ڕیال مەدرید توانیویەتی سەرجەم نازناوە ناوخۆ ئەوروپی و جیهانیەکان بەدەست بهێنێت و لەگەڵ هەڵبژاردەی ئیسپانیاش نازناوی جامینەتەوەکانی ئەوروپا و مۆندیالی باشووری ئەفریقای ساڵی 2010 بردۆتەوە. پێکانە یەک لە دوای یەکەکان و ناکۆچی لەگەڵ ئیدارەی یانەکە و بەتایبەتیش لەگەڵ فلۆرنتینۆ پێرسی سەرۆکی یانەی شاهانە لەسەر ناوەڕۆک و چۆنیەتی نوێکردنەوەی گرێبەستەکەی هۆکارێک بوون کە سێرجیۆ ڕامۆس قەڵای مەدرید جێبهێڵێت و ڕووبکاتە یانەی پاری سان ژێرمانی فەڕەنسی. سێرجیۆ بەشێکی زۆری چاودێران و شەقامی وەرزشی کاپتنەکەی پێشوو یانەی شاهانە بەهۆی ئەواستە بەرزە و دەستکەوت و نازناوانەی کە لە کاروانی وەرزشی خۆی بەدەستی هێناوە وەک یاریزانێکی دڵی بەرگری بە باشترینی مێژوو ناوی دەبەن.